پەیمانگەی گەشە بۆ ساڵی نوێی خوێندن پێشوازی لە دەرسوانی پۆلی نوێی بنەڕەتی دەکات. چوانی پۆلی نوێی بنەڕەتی ئێستا دەتوانن ناوی خۆیان تۆمار بکەن لە بەشەکانی زانستەکانی کۆمپیوتەر، کارگێڕی کار و ژمێریاری نەوت. قوتابیان ئاشنا دەبن بە پێشکەوتنەکانی زانستی کۆمپیوتەر و تەکنەلۆژیای سەردەم و هونەرەکانی کارگێڕی کار و ژمێریاری و نوێترین تەکنیکەکانی بەرهەمهێنانی نەوت لە تاقیگە پێشکەوتووەکان. حەز و خولیای قوتابیانمان لەبیر نەکراون. ساڵانە زۆرترین گەشتی زانستی و چالاشی زۆراو زۆر ئەنجام دەدرێت. هەولێر شەقامی 120 مەتری گەڕەکی هەولێری نوێ لەگەڵ گەشە داهاتوویەکی گەشتتر بنیات بنێت.